Newrozê em li hemî miletê Kurd pîroz dikin, bi taybetî ya dayikê şehîda û xêzanê şehîda û mindalê şehîda û li hemî pêşmergê qehreman pîroz dikin. Daxwaz dikin ev Newroze bîte Newrozek ku pêkve jiyanê bo hemî miletê Kurd û bisurman û êzidî û fela û heta ereb û jî em pêkve bijîn birayînî û Kurdistanek ku aram pêk bînîn û ku xelkê me bi şêwazekî xweş û aram pêkve bijîtin û her wisa daxwaza xelkê dikin her kesekî biçite seyranê bila jîngehê biparêzîtin û heta rûdanê di hatin û çûnê de bila agahdar bin û îşala Newrozeke xweş di ser me de borît û keyf û xweş û bê mişkîle. هیوادارم داخوازی لە هەموو کەسێک بکەم بە تایبەتی لە خانمان پاک و خاوێنی ژینگە بپارێزن. دورەکە بەڕاستی ژینگەی خۆت ببارێسی یەعنی وڵاتی خۆت دەبارێزی ژینگە پەیوەندی بە تۆیە خاوێن و پاک ڕاگردنی وڵاتی خۆت و ژینگەی خۆت یەعنی خاوێن ڕاگردن و پاککردنی وڵاتی خۆت دەپارێزی هیوادارم کە هەموو کەسێک ئەو جێیانەی کە بۆی دەڕوا لە هەمان کات کە سوودی لێ دەبینی و خۆشی و تام و چێژی لێ دەبینی لە هەمان کات خاوێنی ئەوێ جێیە بپارێزێ بۆ کەسێکی تر کە لە دوای ئەو بێ. سەری ساڵی نەورۆز کوردی لە هەموو لایەک پیرۆز بیتن، لە گەلی کوردستان پیرۆز بی لە هەر چوار پارچەی کوردستان. هیوادارم نەورۆزی ئەو ساڵ نەورۆزی ئاشتی و تەبایی و ڕێکخستنەوەی ماڵی گەلی کورد بیتن. پێویستە هەموومان ئەگەر چوین بۆ سەیران پێویستیشە ئەو پاشڕۆیەی کە خوانەکەی دەخۆین و تکاتان لێ دەکەم بەجی نەیەڵن و لەگەڵ خۆمان پاک و خاوێنی ژینگە ڕاگرین. پێویستە لەبۆ هەموو لایەکمان هەموومان خۆمان بە بەرپرسیار بزانین بۆ ئایندەیەکی گەش و ڕۆناک بۆ گەلی کوردستان.